لەوانەیە بڵێم 20 کەس پێشوازیان لەگراتون بڵێن ڕسمیان لەگەڵ گرتووی ڕۆژانە هەرجلی کوردی لەبەر دەکەم تۆڵشتت نییە وەڵایی بۆم گەر بۆ سەفەر شتیوا دەنا نیمە باش ئەو کاتایان کە دەچیتە سەفەر ژلی کوردی لەبەر ناکەی هەست چۆنە هەست بە غەریبیەکەی کە ژلی وەڵا هەست بە غەریبی دەکەم کە دابوونەرەتی خۆم نییە چ جۆرە ڕەنگێک زیاتر حەزریە بۆ ژلی کوردی وەڵی جا گۆڕانکاری تێدا دەکەم هەر قاتەی لە ناوعەکە هیچی نابێ بچێتەوە سەرێک چکە خۆش نییە هەموو جارە تکراریکەیەوە ڕەش بێ ڕساسی بێ شەکەری بێ شیری بێ ئاوای دێ هەمووەکان ڕۆژی دەیسەیە دانراوە ڕۆژێک بۆ ژلی کوردی دانانی ئەم ڕۆژە چۆنە بەلایتەوە بۆ جلی عیبێنیەوە زۆر زۆر چاکە هەر کە سەو دەبێ بە دەردی کابرا دڵێ هەرکە بڵاتەوە بە شوێن مەهینی خۆی وەنیە دابوونەریتی خۆی بینین لێرە گەنجان کەمتر لەگەڵ جلی کوردیا بینیان هەیە آخر خۆی دەست دەبێ بزانی سەبەبەکەی لەبەر چییە کارچیە بەڕای تۆ دەبێ بزانی سەبەبەکەی لەبەر چییە سەبەبەکەی لەبەرەوەیە بەڕاستی گەنج ئیمال کراوە لە هەموو ڕوویەکەوە کە ئیمال کراوە ئەویش بە حەقەت دابوونەریتەکەی ناپۆشێ ئەو مەسەلەکە ئەوەیە گەنجی خۆمان دوور کەوتونەتەوە لە دانیشتنەتەوە و کللتوری زۆریش ئەوش کەم تەرخەمی حکوومەتە بەڕاستی لە ڕێگەی پرۆژەیەکەوە ئەو شتە نەتەوایەتیان کللتوریانەی خۆم بێ ئەو شتە نەتەوایانە هەموو بێڵیەوە وەکو خۆی چۆن کاتی خۆی کە هەبووە ئێستاش دەتوانانی هەمووی ئاوا بێڵیەوە بەڵام کە بڵین حکوومەتەکە بۆ خۆی پشتگیرت نەبێ و لاانگرت نەبێ هاوکاریت نەکەمانەوە بۆ ناکە سەفرت کردو بە جلی ینی چویتە دەدەرەوە بۆ شارەکانی تر بۆ نمونیان بۆ وڵاتێکی دیکە جلی کوردیت پۆشیوە بیبین خەڵکی وڵاتی پۆشیمانە بەڵام بەکەمتر ئەو کاتێک کە پۆشیوتە کاردانەوەی و خەڵکە چۆن بۆ لێرە چۆن باسییان بە سەدان کەس دێ ڕسمین لەگەڵ دەگرێ ئەویان پێ جوانەوەڵ ئەرەوەڵا بۆ نمونێ سەزارێکی لە ئەردەن بڵین هینمان کرد جلی کوردیمان لەبەرکە بە جلی کوردیەوە دابەزین لەوانەیە 20 کەس ڕسمی لەگەڵ گرتوین بەس لەبەر جوانەتی جلی کوردی بڕوانەکەی چوین بۆ بەحرمەید لەوانەیە بڵێم 20 کەس پێشوازیان لەگراتون بڵێن ڕسمیان لەگەڵ گرتوین جلی کوردی ئەگەر بەراود بە جلە نەتەوەکانی دیکە سیرکەی هەر لە ڕووی شیکەوە زۆر شتێکی شیک زۆر شتێکی زەریف و جوانە بە نسبەتی دابوونەریتی ئەوانەی دیکەوە لەگەڵ خوا دابوونەتی هەر کەسە بڵین بەهینی خۆیەتی دابوونەریتەکەی بەڵام دابوونەریتی جلی کوردی هەر زۆر جوانە زۆر شتێکی جوانە و زۆر سەرکەوتوش